یەکەمین کۆنفرانسی زانستی پزیشکی نەشتەرگەریەکانی ئێسک لە سلێمانی بەڕێوەچوولە کۆنفرانسەکەدا لەلایەن پزیشکانی پسپۆڕەوە چەندین توێژینەوەی جیاواز لەسەر نەخۆشیەکان و نەشتەرگەریەکانی ئێسک پێشکەشکران. کۆنفرانسەکە لەلایەن کۆمەڵەی پزیشکانی نەشتەرگەری ئێسکەوە ساسکراوە و توێژینەوە زانستیەکانیش تایبەت بوون بە نەشتەرگەری ئێسک و جونگەکان و پزیشکانی تایبەت بە نەشتەرگەری ئێسک و شکاوی و نەشتەرگەری بڕبڕەی پشت و نەخۆشیەکانی جونگە و ڕۆمانتیزم بەشداریان لە کۆنفرانسەکەدا کرد. سەرۆکی کۆمەڵەی پزیشکانی نەشتەرگەری ئێسک لە کوردستان بە کێنێنی ڕاگەیاند ئامانجیان لە بەستنی ئەو کۆنفرانسە خستنە ڕووی زانیاری زیاترە لەسەر نەشتەرگەری ئێسک و شکان تا بتوانن خزمەتی زیاتر بە هاوڵاتیانی هەرێمی کوردستان بکەن. ئامانج لە ئەنجامدانی ئەم چالاشیە زانستیە زیاتر بتەوکردنی پەیوەندی زانستی و بەرزکردنەوەی ئاستی زانستی پزیشکانی نەشتەرگەری ئێسک و شکانە لە هەرێمی کوردستان و زیاتر خزمەتکردنی هاوڵاتیان و نەخۆشەکانی هەرێمی کوردستانە. توانم بڵێم کە بواری نەشتەرگەری ئێسک و شکان لە هەرێمی کوردستان زۆر زۆر پێشکەوتووە. توانم بڵێم ئەو نەشتەرگەریە دەگمەنانە و گەورانەی کە لە ئێستا کە ئەمڕۆ باون لە جیهانە لە هەرێمی کوردستان زۆربیان ئەنجام دەدرێن. بەڵام هەندێک کەم و کورتی هەیە لەسەر مەسەلەی سێتاتی نەشتەرگەری کە نەشتەرگەریەکانی پێ ئەنجام دەدرێ. بەڵام بەخۆشحاڵییەوە ئەتوانم بڵێم سەتا نەوەتی نەشتەرگەریەکانی بواری نەشتەرگەری ئێسک و شکان لە هەرێمی کوردستان ئەنجام دەدرێن.